Father, Son, and Spirit. Spas vocal Jamal Sarukhi and Yoshi Devani Khan Madhuakri. Estas Dawala Kakusman Hamarashiyadu. So Yoshi Devani Khan Bafarme Bo Tabashkirni Khalat. Shahab Muhammad. Kak Shahab Farme Bo Girtni Khalat. Shafiq Qadir Zor spas bo Kak Usman Hamarashi Dawala Warzishkari Deri Kak Usman Salah Hakim Farbe bo Peshkashkirni Khalat Shahab Ahmed Hogir Abdullah Mama Sa Hogir Agar Khoi Lera Nia Kasi Kiter Hoku Doste Hawkare Hawrei Ki Wali Gire Mama Sa Hogir Hunar Naji Usman Salah, Estaj Dalaka Kamalaki, the family of Bro, Peshkashkirni Khalat. Bales Ata Muhammad, Ata Muhammad, Ali Qadir, Ka Ali. سیروان عبدال کریم کاک سیروان کسی اگر گره توانی بله جی کاک سیروان رو گره سیروان عبدالرحمن سپاس بکار کمال دوالا برای از ماماسا علیه که این فرمی رو پیشکش کردنی خلاد کامرا حسین که کامرا آبرا کامرا لیره کاروان ابراهیم Thank you.
نوشیروان توفیق مامسا نوشیروان ربوار حسین هردی احمد شاخوان رسول زور زور سواز با ماما سعالی استاج داول کنک شاه روکی فرمی با پیشکش کنی خلات برز گولان احمد رزگر واحد رسمان صالح از هریم لالو ماموسا شیرکو جبار زور سپاس بو کک شاهو داول برس کک ایاد اکینش فرمی بو پشکش کردی خلاد کامران صالح کامران صالح یاری زانی دیرین کامران صالح آنسا کامران لیرن یه نجم محمد نجم محمد فلاح احمد دكتور فلاح سردار محمود فرسكا كريم كريم محمد زور سواز بوكا كيات استان خوش بي برس که هم جد دوا کریم بید فرمیو بو پیشکش کردی خواهد به من برسان لجنه کی پمیلیکن خلاتی تایبتی اندانا و بو کسانی که لقا بردار خزمتی لجنه کی پمیلیکن یعنی کردو و خلاتی اندشک شکن جگی دست خوشی و سواسی هنگی برس زن هدایت هردی عمر شمال حسین شمال حسین حسین مصرام رزگار عمر کارتون شما ولی دیره میگه بو اوی که از گرد شش کردم جدی برس گوران باقی کار گوران گوران باقی دلشاد محمد
زۆر سوپاس بۆ کاکەم چەت ئێستاش داوا لە بەڕێز کاکە نوێر دەکەین فەرمیێ بۆ پێشکەشکردنی خەڵات زمنان بۆ قادر گۆران ئەحمەد بەرزان نامیق ئەگەر خۆی لێرە نیە دۆستێک برادەرێکی لێرێ بەرزان نامیق وا فەرمێ بەرزان نامیق دیار جبار زۆر سوپاس بۆ کاکە نوێر داوا لە بەڕێز کاک دڵشاد دەروێشەکەی فەرمێ بۆ پێشکەشکردنی خەڵات خۆشەویستان بۆ زانیاری بۆ بینهێنانەوە یەکەم سەرپەرشتیکردنی بیژنەی فەمیلیەکان لە ژێر دەستی بەڕێز کاک عوسمان حەمەڕەشیدا بووە ئێستاش داوای لێکەین فەرمێ بۆ وەرگرتنی خەڵات بەڕێز کاک عوسمان حەمەڕەشید کۆسار کەریم کۆسار کەریم زۆر سوپاس بۆ کاک دڵشاد دەستان خۆش بوو داوا لە بەڕێز مامۆسا ڕزگارەکەین فەرمێ بۆ پێشکەشکردنی خەڵات بەڕێز کاک ئێرە خەڵاتێکی تایبەت بۆ بەڕێز خات و میهرەبان تۆفیق کە هەمیشە لە نێو یاریگادا ئامادەیە با فەرمیێ بۆ پێشکەشکردنی بۆ وەرگرتنی خەڵات هەرێم کەمال خەڵاتە بۆ جێگەیەکە کە هەمیشە پێویستە لە هەموو جێگەکان باس بکرێن و هەمیشە پاڵپشتیان بکرێن چونکە ئەگەر ئەوان نەبن هیچ جێگەی بە پاکخانی نابین و جێگەی خۆیت کە خەڵاتی لە ئاڵتون بۆ بکرێ کۆمپانیا ئۆرانۆس کە بەردەوام سەرقاڵی پاکردنەوەی یاریگارەکان کۆمپانیا ئۆرانۆس ئەگەر نوێنەرێکیان لێرەیە بستم
Perez mama sta Sherpo. دست خوش با حافظگر من دونه دیم دیجنه که فمیل یکن چند خلاتی که تبه چشیدن آبو فوتوگرافر کن و کنار راگه اندکن که استنه همه خوین نوا خوب بستش دوه دو برای اسکا کنه و لحظ حدکه این فرمه بو دوش کرنی خلات سلام علی کانالی گری کردستان میر کمال کاکا میر میر کمال کسی اگر کردی لجری میر و ربین محمد شاد درویش خوشحالم چند خلاصه یک آماده بیش بودن که ساعتی که بر دوام به همو روکان و معنی و مادیان هاکاری دیش نکی فامیلی کان هاکاری ورزش نشانی در بدن خانه کبوته توی اوی بر دوام ورزش نشان که وسیم بیم من دوا دوام به هاور رهلا که این فرم رو پیش کش کنی خلاص بسرشن کسایتی که ورزشی شرکا که او بود من هاوکارن بوی ورزش شرکا به زندگی من دو فرنس کار کمال محمد فرنس کار عثمان حمارشی
سپاس بو هاو رو هم داوالا و بس که اصلا حکیم و هنری دیرینی تی دورشی که انسان فرمه و پیشکش کنی خلات برز ما مستان اسیر قائم قامی فرمانی خان اگر خوی گرن این اونری که با فرمه کارتونا فرمه سپاس با کسرا استش کاریز با فرمه و پیشکش کرد نیخواه پرست کار جمال علی سر بکیانی و شیده بنی خان با فرمه و کرد نیخواه کار لقمان حسین لقمان دیوانی دست خوش کرده هره زور زور سواز دستان که بیورشی هاوکاری شن خلاتی که رزدن هنی آمده کردوه استان هاوکاری نخوین و کسی بانکی که خلاتی کنه پیشش کرد جمال جاری که تر فرمه بور بیتنی خلاق دوگمانی کسانی که نیو نخوین و خلاتی تی بیورشی هاوکاریان بکراوا روژانی هاوکاری تی بیورشی هاوکاریان تر دوزار رو سپاسی هنگی برنز علی عبدالله مامستا علی شیبانانی در بندی خواهد گیشنه این آب شیبانانی در بندی خواهد گیشنه این تیپ میلیگانی در بندی خواهد Thank you.
بەڕێز تیپۆلۆژی کانی ساب دەتمانشێوە خەڵاتی ڕێزلێنانێک بۆ بۆم چەند شوێنێک داوا دەمێنێت تیپۆلۆژی کانی ساب دەکەین کە خەڵات دابشتا بەسەر گیژنەی تیپە میلیەکان. گیژنەی داربەران گیژنەی ناوشیوانە بەڕێز کارژەمان زۆر سوپاس بۆ کارگۆران ماندوومانکردن ئێستاش داوا لە بەڕێز وەرزشکاری دێری دکتۆر ڕزگار ڕاحی دەکەین فەرمێن بۆیەرە بۆ دابەشکردنی خەڵات بەسەر خەڵاتی باشترینەکانی خولی فەرمی پلەیەکەکان بۆ ساڵی 2019 بۆ پارێز محەممەد عەلوان لە تیپی وەرزشی گۆڵکاری خول هانە حەسەن لە تیمی وەرشی سۆرە باشترین یاریزانی لاوی خولەکە هەڤاڵ محەممەد لە تیمی وەرشی کانیسان باشترین یاریزانی خول ئەرکان ئیبراهیم لە تیمی وەرشی کانیسان زۆر سوپاس بۆ دکتۆر دەستان خۆش بە دکتۆرە داوا لە بەڕێز کارکەرها دەکەین فەرمێن بۆ دابەشکردنی خەڵات خەڵاتی گیژنەی تیپە میلیەکان بۆ هەریەکە لە ڕاهێنەران باشترین ڕاهێنەر گۆران ئەحمەد تیپی نمونەیی خۆی تیپی وەرزشی سەردەم دەستخۆش بۆ کارکەرەکان زۆر زۆر سوپاس حەزێت بەنێت داوا لە بەڕێز کاک سەرتیپ دەکەین مامەسان سەرتیپ فەرمێن بۆ دابەشکردنی خەڵات چەند ڕاهێنەرێک لە ڕیزبەندی یەکەم تا سێیەم کە لیژنەی تیپە میلیەکان ئامادەی کردووە خەڵاتیان پێبەخشێ بەڕێز کاروان کەریم زمنا کۆقادر بەڕێز دڵشاد محەممەد زۆر سوپاس بۆ مەساسەتی دەستان بەڕێزان دوو خەڵاتی تایبەت بۆ هەریەکە لە بەڕێزان کاک عەلی قادر ڕاهێنەری تیپی وەرزشی داهێنا کە زۆرترین نازدانگی خولی دۆستانەی ساڵی 2009 بەدەست هێناوە گیژنەی تیپە میلیەکان دوو خەڵاتی تایبەتی بۆ بەڕێز عەلی قادر ڕاهێنەری تیپی وەرزشی داهێنا کە زۆرترین نازدانگی خولی دۆستانەی بەدەست هێناوە دانا محەممەد بۆ پارێزی داهێنان کە
زۆرترین خەڵاتی باشترین بۆ پارێزی خوێ دۆستانەکانی بەدەستێنەوە. جگه آماده کردن شجر باشیم با پارزی خلوه به هیوان سرکوتو بیمشه استش دادن برس که کریم و که کریم فرمه بود باشکر بی خلال بسطی بی دوام لخولی بلی که کانی بیشنه تیپا بیلی کانی در بلی خان تیبی وشی آو کانی زور سپاس با که کریم دارد و از ماموسا شیفرو که این فرمه بود و دوش کنی خواهد خوش با مسا شفر و برس صالح الان هم فرمه بود و مشکلی خواهد زور سپاس بۆ کاک ساڵح دەست خۆش بێ ئێستاش داوای کاک حەقیەکەی ناتوانی یان ببرێ کاک شەڵا بەگەر زانی خاڵە شاڵ Thank you.
خوکابنر یست اجلاله لرز کاشاب احمد کی فرم بودا باشه بی خلاص بسر یه زنانی کی دوشی کنی سر که بنا خالی بله کمی خلاکا زور سپاس به هر دو هیله استاج داور و تشکری بیرون که اگر نور اگر این تکمی بوده باش کنی خلاص که اگر نور فرم بوده باش کنی خلاص زور زور سپاس به ماما سهیوه دستان خوش بیم یست اشتر این که اگر رو چند بوده باقیزان نوال یه بوده که هر کسی که من میتو بیده ورزشکاری دیری هر کسی که روز یه روزان خزمتی تو بیده که دویر شعره دا به دوال یه بوده و ایشواله و نکان تو این مناسبکان دیده دا خواده که به دوال یه بوده و اوی که دتوانه معنی هیو فعالی من دیگه خدمت رو یعنی اویش تنها که
پێویستی بە کاتێک شەڵادا خولەکانی داهاتووە خەڵاتی هەر کەسێک مانگیچی لێرە وەرزشکارانی گەلی شەڵا دەداهاتووە خەڵاتیانەکەی دەستخۆشی بۆ هەموو لایە داوادا بەڵێز کاک عوسمان حەمەڕەشی دەکەین فەرمێن بۆ بەخشینی خەڵاتدا پلەی دووەم کەتیبی وەرشی هاوکاری بووە بەڕێز کاک عوسمان حەمەڕەشی خەڵات دەبەخشێ بە براوی دووەم دەستان خۆش بێ سوپاس بە چاوەڕوانیتان سوپاس بۆ هەبوونایە بەخێرا لەسەر سەر بکەچەوە